خەزورمەکەم ئەوڕۆ هەستام مۆلیدەی لۆ پێکردم ئەگەر نا هەر مەحتەلە بوو. خاتوون سڵاوتان لێبێ چۆنە بەیەکەوە ئەمڕۆ لەگەڵ هاوڕێکانتان ئاهەنگی دەرچوونتانە هەستێکی چۆنە تا چەند هەستێکی زۆر زۆر خۆشە هەستەکە کە دووبارە بوونەوەی نییە زۆر خۆشحاڵین کە توانیمان بگەین ئەو قۆناغەی زۆر سپاسانەکەین و بەخێر بن چ بەشێکت تەواو کرد بەشی دەروونزانی و ڕێنمایی دەروونی پلانی داهاتوو چیە لە دوای خوێندن؟ وەڵاهی هەر پلانم ئەوەیە ئەگەر خوا تەمەن بداتن ئەو ساڵە تۆزەک ڕێستەک وەرەگرم و ئیشاڵا بەردەوامە بم و خزمەتەکەم لە بواری خۆم و پلانی ماستەرم هەیە. تۆ ماستەرەکەش بەڵێ بێنی و- ئیشاڵا. باشە. و لێرەمە ئەوێ ئەمەوێ زۆر سپاسی دایک و باوکم بکەم کە هانیان دام بگەم بەو ڕۆژە و بە تایبەتیش باوکم لێرەوە تای ماتەکەم زۆر زۆرم خۆشەوێ زۆر زۆر سپاس لەوەی کە پاڵپشتم بوو. باشە سەختی خوێندن ئەو ماوەیە کە خوێندت سەختیەکی هەبوو بۆ تۆ یاخود هیچ شتێک هەیە لەو ماوەی خوێندن بەسەرتا هاتبێ بۆ تۆ یادگاریەکی تاڵ بێ یان هەر تاڵەکە بە بەس تاڵەکە نەکەن یادگاریەکی خۆش بێ بۆ تۆ زانکۆ ئیدی قۆناغی چی نوێ لە ژیان دەست پێەکە ئیدی خۆشی و ناخۆشی هەیە بەڵام سپاس بۆ خوای گەورە توانیمان کە تێی پەڕێنین گەر بە خۆشی بێ بە ناخۆشی بە یادگاریەکان ئەمینەوە جا باش بوو بن خراپ بوو بن گرنگ ئەوە بوو ئیدی گەیشتین بەو ڕۆژە و ئەزموونێکی نوێمان وەرگرت و ئیشاڵا لە داهاتوو داتوانین خزمەت بە بواری تەندروستی بکەین. ئەمڕۆ چۆن خۆت ئامادە کردبوو لە کەیەوە ئامادەکاریت کردووە بۆ وەڵاهی ئامادەکاری کارەبا نەبوو یعنی هەر بەڕاستی ڕۆژێکی زۆر زۆر ناخۆش بوو بەڵام الحەمدلله تێپەڕ باش بوو کێشەی بێکارەبایی کارەبایی هەبوو ئەرە وەڵا هەر زۆر زۆریش کارەبای ڕێسی نەبوو بڵێم لە سپاسی خەزورمەکەم ئەوڕۆ هەستام مۆلیدەی لۆ پێکردم ئەگەر نا هەر مەحتەلە بوو نەبژانەوەی کارەبا و تەخەڕوجەکەی ئێوە کەوتە یەک ڕۆژ بۆ ئێوە گرفتەکی گەورە بوو ئەرە وەڵاهی هەر زۆر چۆن چارەسەرت کردم وەڵاهی گوتم بە خەزورمم گۆ گوتم ئەوڕۆ تەخەڕوج بە یارمەتیم دە مۆلیدەی لۆ پێکردن چاوی ماچەکەم زۆر سپاسیەکەم.